طلع داودا حسن زيرك ماملي سيد علي أصغري كردستاني جلال كوچر يادي حمقتو عمر خزان زورترين هنرمندانش من البجادوكا زور جال بير كراون لبروي حكومة سرقال بوا حكومة لقيران دارية بوا وكو أرشيجي نتواتي إما استاين بوي أتوانا بلهم هندك جال لجاتي حكومة إما استاين برزيناني كومالك لهنرمندي دياري ناوشارو لك ساعتي كان شهر لو أنا ما مصطفى كريم كابان هنرمندي ديارين شكر خيات بنما علي هنرمندي كوچ كدو جلال كوچر هنرمندي ديارين صلاح مجيد وهروا لك رزينان من هلم كافتريا بكومالك ساعتي دياري شهر كدوا لو أنا هنرمندي ديارين حمر رشيد هرز عندك زال بدل الموسيقى كان هنرمندي شيوكارو هنرمندي شانوكارش ما خلاط كدوا هنرمند هردويل كاكي ما مصائب هورامي هنرمند ناصر الرزازي خانوادي مامليه هنرمند عمري كريم آغا هنرمند عرفاني وسام محمد كاغا كريمي صالحي الرشاقة كساديشي دياري سيماني وخمخوري شارع مامصا جمال صابر حاجي مكي بنمالي عمر خزان أمانة هم ديار الرزنان بكراوة وكو أرشيشي سرشان من لبري حكومة سرقال بوا حكومة دقيران أبويا ما أبو شايما بركدتو هەروە بۆ چەند خانمە هونەرمەندێک کە یەکەم جار بۆ کولتورە ماشکاندووە خانمانیانە کافتریاکە ئەو خوشکە بەڕێزە بە خێراتنیەکەم خوشکە شاعرە ئەمە وابزانم سێم جارێتی کە لێرە کۆڕی شعری چەند خانمێکی تر لێرە ئێمە ڕێزێنانیشمان بۆ کردوون لەوانە خوشکە پەیمان عومەر نەرمین ڕەزا خوشکە نەسیم قادر گوڵزار جەلال گۆرانی بێژ خاتوولەنجە لە ماوەی ئەو ساڵەشە ئەم خاڵاتانە بە کافتریاکیمە بەخشراوە خەڵاتی کۆلیژی فەزادەری تورکی کە من بەلامەوە زۆر سیر بووان کۆلیژێکی تورکین لەم شارەیە هەستیان بە ئەرکی ئەمە کردووە کە خزمەتی فیستیڤاڵێکیان ساز کرد بوو بە ناوی فیستیڤاڵی کولتور و فۆلکلۆر بووە بزانم پێم وا بێکای محەممەد گەراگزار بێت خەڵاتی بەڕێوەبەراتی لاوان خەڵاتی کۆمەڵی تەلەسیما خەڵاتی کۆمەڵی جەستە بەخشان خەڵاتی کۆمەڵی کورتەباڵەکان کۆمەڵی قوربانیانی پاژماوەی ئەنفال کێمە ئیشمان بەخۆ بەخش بۆ سەرجەم بخان پێدەستی تایبەتەکان کردووە لێرەوە بەخێر بێن هەوڵین لە ڕێگەی شاشەکەوە بۆ ماوەیەکی کەم هەندێک لە چالەکەکان بە ڤیدیۆ ببینن بەڕێستان دوا بەدەوێت دەستگین بە مەڕاستی بکەم هەسپاس چیان نێشتنی هونەرە نێشتنی جوانەکانە هەندێک لەگەڵەوەن کە هەمووم چۆرە چالەکانە بوەستێنین باشەگەرم شەڕە 5 ساڵ بەردەوام بێ ئایا ئێمە هونەر نەکەین ئێمە بەردەوام نەبین جاوە ئامانجی تاریک پەرستەکان و شەمشەمە کوێرەکانیەتە دی لەبەرەوە من ئەماوەی هەمووی بە یادەکان بەسەرمان بردەوە بەڵام بڕیارمانداوە بەردەوام بین هیوادارم تووشی ڕەخنە نەبینەوە چکەم بڕیارمانداوە چۆن ئەو شەمشەمە کوێرانە دوژمنی هونەر و جوانین ئێمە هەر بەوە جەنگیشیان لەگەڵا بکەین وەکو هونەرمەندان لەبەرەوە بڕە دەستەکەین بە بەڕاستیەکەمان سەرەتا ڕێز و خۆشەویستی وەکو وەفایەک بۆ پێشبەری قارەمانەکان خوشکە نەسیم قادرپور حەزەکەم ئەگەر بە هۆنراوەیەکیش بێت یەک هۆنراوە لەبەر کاتەکانی بەڕێز میوانەکان بەشداریمان لەگەڵا بکات دووە بەدوایەوە هەندێک مەراسیمی ڕێزلێنان و جۆگەتنمان لە گۆرانی مۆسیقا ئازادی ئەو فەرشەی ڕاخرا لە بەردەمت لە خوێنە ئەو گوڵەی لەسەر گۆڕی شەهید دانرا لە خوێنە ئەو ئاڵای هەڵکرا جۆگەلەی خوێنی بۆ هەڵبەسترا ئازادی ئەی ئازادی هەزاران ئەڵقەی بکێنیت بۆ فڕێدرا تارەی سوورت بۆ ڕەشکرا بۆکی پشت پەردەت بێناسکرا ئازادی بۆ هەر هەنگاوێکت هەزاران قارەمانت پێبەخشرا ئازادی ئەی ئازادی هەزاران دایکت سیاهپۆش کرد تۆ لە ڕێگەی خوێنەوە دی باجی تۆ سەختە دەترسم باوەشت بۆ بکەمەوە دەترسم ئازادی ئەی ئازادی زۆر سپاس
أمرك أم حلاو ساوك ما شاو أمرك أم حلاو ساوك ما شاو روشن أورينيم ديان ويان يجيان ما شاو روشن أورينيم يجيان ما شاو وانا كرم روشن بنام شي وانا كرم وقاسيس مرداو من ازيد بريم وقاسيس مرداو من ازيد بريم ني عمرك ام حلاو ساوك ماشي عمرك ام حلاو ساوك ماشي روشن بنام يجيان ماشيو روشن بنام يجيان ماشيو هيا يا كرواو دريايك شمال لا يا كرواو دريايك شمال بودقنا يا فاوانا كيفادي بودقنا يا فاوانا كيفادي أمرك أم حلاو سامك أم لولاو أمرك أم حلاو سامك أم لولاو ما تتخوصا ليا ويا لا تلجم براو لا تلجم براو هي ملام وباكال وفتواي مرقيان ملام وباكال وفتواي مرقيان بنزر رشوشي دابيا لجرقيان بنزر رشوشي دابيا لجرقيان أمرك أم حلاو ساوك ماشي أمرك أم حلاو ساوك ماشي روشن أورينيم ديا ويال يجيان ماشي من الظلم اليوم يسيو ڕێزەکانەکەم دەستخۆشی لە کاک جەزاکەم بۆ سازدانی ئەم کۆڕ و سیمینارانە بە خێراتنی هەموو هونەرمەندانەکەم خۆشحاڵم کە ئەمڕۆ وەک ژنە شاعیرێکی کوردستان لە شارە جوانەکەی ڕۆشنبیری لە خزمەتی ئێوەی بەڕێزا بن. سپاس. سڵاو لە ڕۆحی پاکی شەیدان، سڵاو لە پێشمەرگە قارەمانەکان. حەزم کرد دەستپێکی شیعرەکانم خۆم لە دەستپێکردنی شیعرەکانم بە شیعری سیاسی دەستم پێ کرد لە خێزانێکی تێکۆشەر بوو بە کۆپلەیەک لە شیعری شەهید دەست پێ بکەم. شەهید مێژووی نیشتیمانە، ڕەمزی ڕزگاری و قوربانیدانە، شەهید کازیوەی بەیانە، هیوای سەربەرزی کوردانە،
سرودەکەی کەم ژیان و کەڵژیانە کانی خەمی سەرکەوتنی کوردستانە ئەی داستانی نیشتیمانی بیمارستان ئێوەن دەنگی چەوساوەکان کاتێ شەهید گیانە بەخشێ ئەستێرەکەی ئەو ناکشێ ئەو بڵندە ئەو گەشاوەتر ئەنوێنێ ئەو نەمرە هەر ئەمێنێ شەهید بارانە خاکی شیرین پاراوەکە لە بەهارە ڕەگی گوڵی ئاڵ دەرئەکا گوڵێ لە خوێن هەڵکێشراوە لە وڵاتی بەفر و خوێنە هەموو ساڵێ لە جێی هەر دڵۆپە خوێنێ هەر گوڵاڵە سوورەیە و گەشاوەیە و سەر دەردێنێ ڕێزان من زیاتر قەسیدە ئەنووسم لە هەر قەسیدەیە کۆپلەیەکەم هەڵبژاردەوە چونکە قەسیدە دوور و درێژە ئەمە بەشێکە لە قەسیدەی بگەڕێەوە کانیلەی چاوەکانمی شنەی هەناسەکانمی ماچەکانی دڵنەوایی و سیلەی ئەسرینەکانمی بگەڕێەوە کەس وەک من نازە ناکێشێ کەس وەک تۆ عاشق نابینێ بگەڕێەوە هێشتا زەردەپەڕی ماوە نانووی هەتا نەتنووسێنم بە سنگمەوە بگەڕێەوە سەرەڕۆیت و ماچەکان ئەچنیتەوە بەرگەی دووری من ناگری هەریەیتەوە کۆپلێک لە شاری سلێمانی شاری شاران بە گەورەیت فرە خۆشحاڵم گەورم کە سەرنجی مێژوو دەدەم ئۆقیانوسێ یادگاری تاڵ و شیرین لە ئاسمانی خەیاڵمە ئەفڕن و دێن و ئەچن بە فرمێسک و بە خەندەوە ئەم گرێنن شادیەکان ئاسوودەیم پێبەخشن بێ ئەندازە ئازارەکان خۆڕاگریت ئەسلمێنن لە ڕۆژگارە سەختەکانە بەورەیت و تێکۆشەری شارە ڕەنگینەکەی جوانی لێوان لێوی لە قوربانی خۆشم ئەوێی سلێمانی ئەمەش کۆپلەیەک لە شعری لە توان بڵم قەسیدەشە ئاوارە و کۆمەڵ کۆچ و ئاوارە باوکم لە ئاوارەکە کۆچی دوایی کرد سڵاو لە ڕۆحی پاکی هەموو ئەو شەهیدانی کە لە ئاوارەکە کۆچی دواییان کرد هەموو ئەو باوکانە و سڵاو لە ڕۆحی پاکی باوکە بەڕێزش باوکە گیان چاوەڕێت بووم ئەی شەهیدی سەر بڵندی نیشتیمانم یادم ناچێ بە پەیوەند و زنجیرەوە لە شریخەی جەلادەکان افتخاری کوردایەتی بەرقی ئەگرتە دوژمنان ئازادی وردی زمانە سرودەکەی هەمیشەیی سەر لێوانە مەژی بۆ مردن بمرە بۆ ژیان چۆن قازانجەکەی تانەکەی زیان مێژوو ئەنووسێ خۆڕاگریتان شەهیدانی زیندووە مەدالیای قارەمانیتان لە مرواری چاوەکانم ئەی هۆنمەوە تەسبیحێ بۆی سەربەستی پێشکەشی هەموو شەهیدان بەو نەمرانەی هەوای ئازادیان هەڵمەمژی ئەمیش کۆپلێک لە قەسیدەی بنبەخشە خەوم بینی عشق ئاودامانی خوێنە هەرچی گوڵ هەیە زامارە تۆش دەرکرد لە ئامێزدایە
نەکەرجەستت دڵیش خوێنی لێ ئەتکێ لەو دەمەوە لە خوێنی عشقی من و تۆ دوو گوڵی سوور لەوێ ڕوا کەشنەی شەماڵیش لێی ئەدا ئەوان خوێنیان لێ ئەتکا کۆپلێک لە قەسیدەی چاوانم کامیلەی خوێنە ڕامان لە لێواری پردی تاڵەتە زوودا لێم ئەڕوانێ زانی دێرین خوێنی کۆچی ئەبەدیتی لێ ئەتکێ چاوەڕوانیت ماتە مەلوولە بێدارە دڵنەواییش تەشریف دێنێ ئەڵێ نەکەی عشق جوانە مەملەکەتە بەخشینە قوربانیدانە چ زەحمەتێکی گرانە پەڕینەوە لە ناو دەریای وشک و بەرین ئەی خودایە پێی بە ئاسوودەیی نابم وڵاتی ئەو لە کام کیشوەری گەردوونە بۆ ئەبەدی ڕووی تێبکەم زۆر سپاس دەستخۆشی لێکەم زۆر سپاس بەخێر بێنە بە ڕێزەکان جەنابی وەزیر بەڕێوەبەری گشتی ڕۆشنبیری هەرمەندان شاعرە بە ڕێزەکان موزیک ژەنەکان کاڕیان بەیادی خاڵە تایرەوە تایر تۆفیق خويام ضد وكثير شوبا كثير شوبا يا ماميران ضلت شحفان ليلكم اشتاق ماني نبو خاليك وتاني لسورة ليلى لخواي لدز دنياي بوفا اي متربي حريفة داس قبلات مخواني اي متربي حريفة داس قبلات مخواني اوازتو يبوض وادفك يا خماني اوازتو يبوض وادفك يا خماني كوالا سر كوايا سخمة لسر شاريسو كوالا سر كوايا سخمة لسر شاريسو فلي او كي شمبالي درنا شملا بير ماسور فلي او كي شمبالي درنا شملا بير ماسور زۆر سپاس مەمنون زۆر سپاس جارێک بە گەرمی بەخێراتدانەکان لە کەم و کوڕیمان بەخشن بەرچوشی جێگاکە هەرەوەمان پێکراوە سوپاسی وتوشکە شاعیرەکان کە زۆر گوێرانە وەکو دوورێن شانەوە بە چەندین جارێ کاپتەکەمان سوپاسی هەموو بەڕێزانەکەم کە ڕۆژێک لە ڕۆژان بەوەی کە وەکو مامۆستا عەبدوود کە هەمیشە پشتیوان بۆ کاگەمیر زۆرێک لە هونەرمەندانەکان ئاماژەم بە کەسێک نەکرد کە پێمان لێ نابڕن ئەو گەنجانەی کە بە خۆشەویستیەوە لەگەڵ لەگەڵی کوردی ئاشنا کردنەوە سوپاس دەکەم هەمووتان بەخێر بن ئەو وێنەگرانە و مۆنتێرەکان جارێک ئاماژە بکەمەوە سوپاس بۆ سوپاس بۆ منای بەخێر دیاریمان کردوون کە زۆر خزمەتیان بە پایتەختی ڕۆشنبیری کردووە کە زۆر دڵسۆز بوون بۆ کلتور بۆ بۆشەی ئیشی تیاکەن بۆ هونەری ملی
یەکەمیان هونەرمەندی دیێرینی ئەم شارە هونەرمەندی بەناوبانگ و خۆشەویستی هەمومان بەدەر لە پۆستێک کە بەڕێوەبەری گشتی ڕۆژبیری هونەر بووە کاک محەممەد فەتاح چەپڵی بۆ کاک محەممەد فەتاح کاک محەممەد فەتاح هەموو کاتێک وەکو لێوێنەکانە دیارە لە ناومانە بووە بۆ هەموو بۆنەیەک بۆ هەموو ئەو یادانی کە ئێمە هەمانە هەموو کات دەرگای لە ئێمە دانەخستووە داوا لە بەڕێز وەزیری ڕۆشنبیریەکەم کاک فەتاح ئەگەر زەحمەت پێشێ کاک خالید دۆسکی زۆر سپاس دەکەم کە ئەرچی کێشاوە ئەمڕۆ عەزەتی کێشاوە خەڵاتەکەی ئێمە ڕەمزی زەردەشتە کە ئێمە شانازی پێوەکەین ئەبێ خەڵاتەکەمان ئەگەر کەم گۆڕێ بێ لێمان خۆڵکە لەبەروی ئێمە شانازی بە مێژووینێتەوە کەمانەکەین هەرەوە زۆر سپاس کاک خالید جان سپاس من زۆر سپاسی هەموو ئەو خۆشەویستانەکەم کە لێرە منیان بەسە کردەوە بەڕاستی من بە تەواضوعنەوە بەس شایانی ئەوە نیم کە ئەمڕۆ پێشکەش کراوە چکە من هیچم نەکردووە من بۆ شارەکەمە ئەم شوێنە ئەمەنەی خزمەت کردووە کە ئێمە نەتوانین بەڕاستی وەسفی بکەین هەموو چوارشەممەیەک خۆت ئامادە بکەیت و هەموو خۆشەویستەکەرە ئامادە بن بەڕاستی ئەمە جوودێکی زۆر زۆر گەورەیە لێرەوە زۆر سپاسی بەڕێز کاک جەزا و کاک بەرزان و هەموو خەمخۆرانەکەم کە ئێرەیان بە زیندویەتی هێشتێتەوە سێمانی شانازیە کات بە قاوەخانەی زەردەشتەوە زۆر سپاس خۆشەویستان ئەرچی ئەو برادرانم بیت نەچێ هەموو جارە وێنەگرەکان مۆسیقیەکان شاعیرەکان هونەرمەندەکان گۆرانی بێژ ئەو مۆتێرنە ئەوانەی کە ئیشەکەن هەمووی بەخۆ بەخژێرەکانەکەن ئەوە زۆر گرنگە ئاماژەی پێ بم ئەوەی لە دیمانەکان نایبینن ئەوە ساڵی پار بوو کە ئەو ئەرکەی ئێستا مەخستە سەر چاخانەی شعب بەدەر لەوەش چەندین بەرنامە چەندین کۆڕی شعری چەندین کۆڕی فکری کە چاخانەی شعب ئەتوانم بڵم بیرۆکە سەرەتا لێوە دروست بووکە لە سلێمانی ئێمە ئاهەنگ و بۆنەمان بردە سەر شەقامەکان هەر ئەوەش بوو دیارە کۆمەڵە شتی وایە کە سلێمانی بەوە بە پایتەختی ڕۆژبیری ناسرا کە لە چایخانەکانە لە کافتریەکانە ئەم بۆنانە کرا ئەم بۆنانە ساز کراوە ئەمڕۆ کاک عومەری وەکو نێنەری چاخانەی شعب وەکو کوڕانی خاوەنی چاخانەی شعب ئەویش خەڵاتێکی ڕێزێنانی پێشکەشەکەین سەبارەت بۆ هەموو خزمەت و بۆ هەموو ماندووبوونیان بۆ کولتور و بۆ شاری ڕۆشنبیران داوا لە هونەرمەندی دیێرینی شارەکەمان کاکە عەبدوڵڵاکە فەرمێت خەڵاتێکی پێشکەش بێت ئەو ئەرکەمان بە